سڵاوتان لێبێت من پەرچام ئەمڕۆ لە بەرنامەی میوانی تۆین لە شاری هەولێرین لەگەڵ قایمقامی هەولێر بەڕێز نەبەز عەبدولحەمید پێکەوە هاتوینەتە ماڵی کاکاوە بۆ ئەوەی لە نزیکەوە گوێبیستی چیرۆکی ژیانی ئەو بین کاکاوە یانزە ساڵ بەر لە ئێستا ژیانی هاوسەرگیری پێکدەهێنێت، نزیکەی شەش ساڵ دەبێت، کاتێک دەبینێ دوو خانەوادە کێشەیان هەیە دەبێتە ناوبژیوان، بەڵام لە ئەنجامدا قاچەکانی لەدەست دەدات. سەرەتا دێمە لای تۆ کاک نەبەز سڵاوت لێبێت، سوپاست دەکەم کە لە بەرنامەی میوانی تۆین بەشداریت کردووە. سوپاس بۆ ئێوەش بۆ ئەو هەنگاوەتان، ئەمڕۆ خۆمان بە خۆشحاڵ دەزانین کە لە خزمەت ئەو خانەوادەیە بین کە یەکێکن لە خانەوادەکانی شاری هەولێر، یەک لە گەڕەکە ملییەکانی شاری هەولێر دەژین. زۆر سوپاس. کاک کاوە دەمەوێ سەرەتا باسێوەم بۆ بکەیت بەر لە وەی کە ژیانی هاوسەرگیری پێک بهێنیت ژیانی تۆ وەکو گەنجێک چۆن بوو و دواتر کە ژیانی هاوسەرگیریت پێکهێنا لەو قۆناغەدا ژیانت چۆن تێپەڕی دەکرد هەتا ئێستا؟ پێشەکی بەخێرهاتنی تەلەفزیۆنەکەتان دەکەم، بەخێرهاتنەکی کاکە نەبەزی خۆشەویست دەکەم، بەخێر بێن سەرچاوان. ئەوێ ڕاستی لەوەتی خۆم بە بیردی ئیش دەکەم مانە لە 2009ەوە لەوەتی ژنم میناوە هەتا ئێستا دوانزە ساڵە تقریبان هەتاکو ئێستا بەخوای ژیانم برێم کواوە لە شەوم لە شەوم شەوە لە ڕۆژم ڕۆژە ڕاستی ژیانێکی سەخت دەبەمە سەری لە بە ئازارەکانی لاقم و شە ساڵە لاقم وای لەیاتوە لەبەر کرێچی و قەرداری و بێ ئیشی و ڕاستی ژیان و گوزەرانم باش نیە ڕاستی. تۆ ئێستا خاوەن پێداویستی تایبەتی، ئەگەر بکرێ باسێوەم بۆ بکە چۆن ئەو شەڕە بۆ دروست بوو و چۆن وەکو گەنجێک ئەو کاتە ناوبژیوانیت کرد تاوەکو بۆ هۆی ئەوەی کە تۆ ئێستا قاچە لە دەست بیت و ژیان ڕەنگە گەر قاچت وانەبوایە بەم جۆرە ژیان سەختتر نەبوایە بۆ تۆ. ئەوە قەزا و قەدەری خوایە، من و برادەرێکم دەڕۆیشتین لە ڕێگا دیتمان شەڕێک بوو دەمەقاڕێک بوو منیش وتم ڕاگرە با لێکیان کەینەوە وەڵا ئیتی ئەمە چینە ناو بژەکە دیتم یەکیان غاری دایە سلاحەکە کە غار دایە سلاحەکە فیشەکی سوار کرد و منیش خۆم پێدادا خۆم پێدادا ڕاست بەلاقم کەوت بەلاقم کەوت و بورام و ئاگام لە خۆ نماوە هەتا ئەو ڕۆژەی نەیاندمە خەستەخانە تقریبا 24 سەعات 27 سەعات بێهۆش بوومە من ئەو کاتی کە لە خەستەخانەی ئیمرجنسی داخل کرام 16 بتڵ خوێنیان تێکردم فەوری معنی دکتۆر تەوقیعی ئەوەی کرد لاقەکەم لە دەست دەم ببڕنەوە ئەرێ ڕە ئەویش دوای قەدەری خوای گەورەوە بوو لاقم جولا و لاقەکانی میشی کردووە الحمدلله بەس ئێستا ئەوە شەش ساڵە بەخوای لاقم کووا درێژ دەکەم هەرەوە خاوەنی چەند منداڵیت و ئایا منداڵەکانە لە خوێندنگەن؟ خاوەن چوار منداڵم سیانیان لە خوێندنگان یەکیان بچکەیە ناستەوە خوێندنگە. ئێستا کار و کاسبی تۆ چییە؟ داهاتێکی وا دەست ئەکەوێت کە مانگانە بتوانیت ئەو پارەی کە دەستت دەکەوێت بێیتە دەستی خاوەن ماڵەکەت؟ بەخوای ئەوەی کە دەچم مانای زەرەرمە ڕاستی ڕۆژانەم نییە مانای گەر بچم لەسەر جادە سێتە ئاوێک بفرۆشم قازانجەکەم دیارە بەس کە دەچمە ئیشەکە لە قازانجەکەم دیارە لە مایەکە نازانم بدەمە کرێ خانی بدەمە مەسروف بدەمە قەرزی ناوەڵای ژیان و گوزەرانم زۆر باش نیە ئیشەکە نیە ئەگەر ئیشە بی بەعام سا پێش ئەوە من بێ 2013 و دوانزەوە وەزع خۆشتر بوو ئیش باشتر بوو معاش باشتر بوو مانای کرێ خانیم بەخوای 400 هزار بوو دەمدا ئێستا 225 هزارە بەخوای پێم نادرێ لەبەر نەبوونی بێ ئیشە ئەگەر ئیشەکە باش بی هەر کۆچی بی دەتانی کرێ خانەکە دەنێ بەس کرێ خانی ئاو و کارەبا و مەسروف چوار مناڵ و قەرزاری و. لەم مانگی ڕەمەزانەدا هەبووە ئێوارەیەک لەبەر نەبوونی نەتوانیت بەربانگ بکەیتەوە؟ بەخوای لەخوای بەزیاد بی نەگەیشتەوە عەدەی ئیشاڵا ئیشاڵا کەس ناگاتەوە عەدەی کە نەبینی بەربانگی فتار شتێک پێ بکاتەوە ئیشاڵا کەس موحتاجی ئەوە نابێ بەس مانگی ڕەمەزان مانگێکی بەخیر و بەرەکەتە ئیشاڵا هەموو مارێک سفرەکانیان ئاوەدان دەبێ. دەست خۆش کاک نەبەز لەبەر ئەوەی کە بەڕێزت قایمقامی هەولێریت تا چەندێک لە مانگی ڕەمەزاندا ئاگاداری. ئەو کەسانەن کە خاوەن پێداویستی تایبەتن یاخود نەبوونی و هەژاری وای لێکردوون کە نەزانن مانگی ڕەمەزان چییە و نەزانن لە دوای ئەوە کە ئێمە جەژنمان هەیە جەژن چییە. تا چەندێک ئەو بەرپرسیارێتیەتان خستۆتە سەر شانی خۆتان کە هەماهەنگیەکتان هەبێ لەگەڵ هاوڵاتیانە؟ تەبعەن ئێمە هەست بە معاناتی ئەو هاوڵاتیانە دەکەین. کاک کاوە یەک لەوانەیە کەوا ڕۆژانە بژێوی ڕۆژانەی خۆی لەسەر شەقامەکان پەیدا دەکات لە ڕێگای عارەبانەیەک کە لە یەکێک لە بازاڕە ملییەکانی شاری هەولێر دایناوە. بە پێی ئەو پارەی ڕۆژانە دێتە دەستی ئەو مال و منداڵەکەی پێ دەژینێ. ئەوە وای کردووە ئێمە وەکو ئیدارە ڕێگە بەو هەموو هاوڵاتیە بدەین. ئێستا گەر سەیر بکەین بە تایبەت لە بازاڕە ملییەکان، لە شەقامەکان بە هەزاران خەڵک لەسەر مێز و لەسەر عارەبانە، لەسەر شوستە و شەقامەکان کار و کاسبی خۆی دەکاتن. ئێمە ڕەچاوی ئەوەمان کردووە. لەبەرئەوەی بە زۆر جار ئیحتیمالە لە بەرامبەر ئەوەشدا گلەیی و گازاندەی خەڵکمان بۆ دێ کە گوایە شۆستە و شەقامەکان داگیر کراون یاخود ئیستیغلال کراون لەسەر شەقامەکان. بەڵام ئێمە هەست بە معاناتی ئەو جۆرە خەڵکە دەکەین کەوا پێویستیان پێیە. گەر لەسەر ئەو شەقامە ئەو کاسبیە نەکاتن هیچ نابیتن بیدە بە مندالەکانی بۆیە ئێمە لەو ڕوەوە هاوکاری ئەو جۆرە هاوڵاتیانەینە هاوکاری ئەو جۆرە کاسبکارانەینە بەڵام بەو مەرجەی ئەوانیش هاوکار بن هاوکاری تیمەکانی شارەوانی بن تیم هاوکاری لژنەکان بن ڕێگای هاوڵاتیان نەگیرێ بۆ ئەوەی هاوسەنگێک ڕابگیرێتن ئەوانیش بتوانن کار و کاسبی خۆیان پەیدا بکەن و هاوڵاتیش بتوانیتن کە شۆستە و شەقامەکان کە مافی خۆیتی بەکاری بینێ ئەوە خاڵێک خاڵێکی تر ئێمە بەردەوام سەردانی ئەو بازاڕانەمان کردیە بازاڕی کورانە بازاڕی تەیراوەیە بازاڕی هەڤاڵانە ناو بازاڕی سەنتەری شارە کە بازاڕی دەتوانم بڵێم بەشێکیان ملینە کە خەڵکە کاروکاسبی لێ دەکا بەردەوامیش لە کاتی سەردانەکانمان ئێمە گوێمان لەو هاوڵاتیانە گرتووە کە کار و کاسبی دەکەن، بزانین کێشەکانیان چییە، بزانین ئەو کێشانەی لەگەڵ شارەوانی هەیانە، هەوڵمان داوە بە بەردەوامی بۆیان چارەسەر بکەین. زیاتر گیروگرفتەکان چین کە گیروگرفتەکان هاوشێوەی ئەوەیە ئەم هاوڵاتیانە هەیانبێت؟ گیروگرفتەکانیان ئەوەیە کەوا وەکو باسم کرد لەسەر شەقام و شۆستەکان کار دەکەن، بەپێی ڕێنماییەکانی شارەوانی ئیحتیمالە ڕێگە پێدراو نییە، زۆرجار تیمەکانی شارەوانی زەختەکیان لێ دەکەن کەوا شەقامیان بەڵێ داگیر کردووە یاخود کار، بەڵام ئێمە هەردەم هەوڵمان داوە بەرژەوەندی ئەوانیش بپارێزین. بەڵگەش بۆ قسەکانم ئەوەیە کە دەچینە هەر بازاڕێک بە هەزاران یاخود بە سەدان هاوڵاتی کە لەو جۆرەنە کار و کاسبی دەکەن. ئێمە وەکو حکوومەت لەسەرمان ئەرکی سەرشانمانە کەوا بواری ئەوەیان بۆ بڕەخسێنین کەوا کار بکەن، کەوا بتوانن بژێوی ڕۆژانەیان پەیدا بکەن، بە تایبەت بۆ ئێمە ماوەی شەش ساڵە لە 2014 دوای 2014 وە کەوتینە بارودۆخێکی دارایی قورسەوە، هەروەها شەڕی داعش ئەوە هەمووی کێشە بوون، بەڵێ بابەتی کۆرۆنا تەئسیرێکی زۆر زۆری کرد، ئێمە لە دەرکردنی بڕیارەکانیش ڕەچاوی ئەو هاوڵاتیانەمان کردوە کە بڕیارەکان دەردەکەین بۆ خۆپارێزی، مەسەلەی خۆپارێزی لە کۆڕۆنا زۆر جار پێویست بوە یاخود وەزارەتی تەندروستی داوای کردوە کە بڕیاری قەدەغەی هاتوچۆ ڕابگەیەندرێتن، بەڵام لەبەر بژێوی ڕۆژانەی ئەو هاوڵاتیانە ئێمە نەمانتوانیوە هەردەم ڕاشمانگەیاندوە کەوا لەبەرچاو گیراوە کە ئەو هاوڵاتیانە پێویستە کاسبی خۆیان کەن، کار و کاسبی خۆیان بکەن. ئێستا ئێمە لە بارودۆخێکی خراپداینە لە بابەتی کۆرۆنا، ژمارەی تووشبووان زۆرە، ژمارەی مردووان زۆرە، پێشنیازەکانی وەزارەتی تەندروستیش ئەوەیە کە قەدەغەی هاتوچۆ ڕابگەیەنرێت، بەڵام لە ئەنجامدا حکوومەت قەدەغەی هاتوچۆی تەنها بۆ ڕۆژانی جەژن ڕاگەیاند بۆ ئەوەی هیچ نەبیتن کەمێک ئەو خەڵکە بپارێزین ئەگینا ئێستاش پێویستە قەدەغەی هاتوچۆ ڕابگەیەندرێت بەڵام لە ڕۆژانی جەژن کە دەزانین خەڵک لە ماڵەوەیە لە کاتی پشووە بکات ڕامانگەیاند هەروەها ئەو هاوڵاتیانەش ئێمە هەردەم هەوڵماندایە هاوکاریان بکەین لە ڕێگای دابینکردنی خۆراک، ئەو هاوکارییانەی کە دێتن بۆ ئەو هاوڵاتیانە چ لە ڕێگای دەزگاکانی خێرخوازی بیتن، لە ڕێگای GCC کە بەڕێوبەرایەتی بەرەنگاربوونەوەی قەیرانەکانە لە پارێزگا. ئێمە بۆ مانگی ڕەمەزانیش بەرنامەیەکمان لە بەردەستدایە. سەبەتەی خۆراک دابەش کەین بەسەر ئەمە وەکو قەزای ناوەند بەسەر 2500 خێزان ناوەکان. باشە وەکو ئەوەی کە بەرپرسی لە هەولێرە پۆستێکت هەیە کە بەرپرسیارێتیەک و ئەرکێک لەسەر شانتە تا چەندێک پێت وایە ئەم جۆرە هاوکاریکردنە ئەبێتە هۆی بنبڕکردنی هەژاری و نەداری ئایا ئەکرێت ئێمە هەر تەنها لە بەهۆی دەزگایەکی خێرخوازیەوە یاخود بەهۆی کۆمەڵە کەسانێکی سەرمایەدارەوە یەک جار هاوکاری ماڵێک بکرێت و ئیتر تەواو ئەی ناکرێت بەوەی کە پڕۆژەیەک هەبێت تایبەت بێ بەوەی کە ئەم ماڵانە جارێکی تر چاوەڕێی ئەوە نەکەن کە ڕەمەزان بێت و بدرێ لە دەرگاکەیان و هاوکاریان بکرێت. ئەکید بەو بەو جۆرە هاوکاریانە ئەو کێشەیە بنبڕ ناکرێتن. پێویستە حکوومەت پڕۆژەی هەبیتن بەتایبەت وەزارەتی کار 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 کاروباری کۆمەڵایەتی پڕۆژەی هەبی بەتایبەت ئەوانەی کەمئەندامن ئێستا کاک کاوە کەمئەندامە قاچێکی نیمچە لەدەست داوە احتمالە کە دەستە سەر کار و کاسبیەکەشی زۆر بە زەحمەتە و کارێکیشی پێ نەکرێتن ئەوش جیاوازی هەیە لەگەڵ کەسانی تر پێشتریش حکوومەت پلان و بەرنامەی خۆی هەبووە مووچە بڕاوتەوە بۆ ئەوانەی کەمئەندامێن لە ڕێگای وەزارەتی کار کاروباری کۆمەڵایەتیەوە، بەڵام خۆتان دەزانن ئەو قەیرانە داراییەی ماوەی چەند ساڵە ڕووبەڕوومان بۆوە زۆر زۆر بە خراپی تەئسیری لە زۆر بوارەکان کرد، بەڵام هیوادارین لە ئایندەدا کە بتواندرێتن ئەوەی هەبوو بگەڕێندرێتەوە ئەو جۆرە هاوڵاتیانە یاخود حکوومەت بەرنامە و پلانێکی هەبیتن بۆ ئەوەی کە لەو هەژارییە دەرباز بن بە تایبەت ئەوانەی کەمئەندامن لەبەر ئەوەی بەپێی یاسا و ڕێنماییەکانیش کەسی کەمئەندام نابی کار بکاتن یانی بە هیچ شێوەیەک ڕێگەی نابی پێ بدرێ بەڵام حکوومەت ئەرکە لەسەری کە ژیانی بۆ دابین بکاتن ژیان بۆ منداڵەکانی مووچەیەکی هەبیتن ئەکید لە پلان و بەرنامەی حکوومەتە هیواداریشین کە لە ئایندە بتواندرێ ئەو پلانانە بە باشی جێبەجێ بکرێن. کاکە گیان کات هەبووە ڕۆژێک هێندە ماندوو بیت نەتوانیت بڕۆیت بۆ سەر کارەکەت بەپێی ئەوەی کە تۆ ئەو عەرەبانەی کە داتناوە جێگیرە وانیە لەبەر قاچت بەڵێ کاتێک وا هەبووە کە تۆ ڕۆژە نەتوانی بڕۆی بۆ کارەکەت بەڵام لە هەمان کاتدا لە پێناو دابینکردنی بژێوی بۆ ئەندامانی خێزانەکەت هیچ نەبێ داهاتێک بۆ خاوەن ماڵەکەت بەڵام وای لێ کردبێتی و پاڵی پێوە نابێتی بۆی کە تۆ هەر بڕۆی بۆ کار هیچ ڕووداوێکی لەم جۆرانە ڕۆژانە ڕووبەڕووی تۆ ئەبێتەوە؟ بەڵێ من هەر کاتێک دەنووم توانای هەستانەوەم زۆر بە زەحمەتە ئێستا کە ئێستا پار دەمەوە معنی کە بموێ هەستم دەبی دە دەقە چارەکە خێزانم بەس بێلاقم بشێلێت ئەو دەمارانە یەکدی بەردەدا لە بۆی گورجە دەمارەکان گورج دەبی خۆی دەکوشی دەگریتن لاقم سڕ دەکا لاقم عاردی ناگری معنی زۆر زۆر سبێنە هەبووە کە برۆم بچم لۆ ئیشێ نەمتوانی هەستم بەخۆی چەندیشی شێ لای مەلاقم نەمتوانی هەستم توانام نەبووە کەتمەوە خەوێ نەمتوانی بێمە دەرێ معنی زۆر جار هەیە نەمتوانی بچمە ئیشێ لە بەلاقم ئارێ وەڵا. زیاتر ڕۆژانە کە لەسەر کارەکەتی بەوەی کە چاوەڕێوەی کەسێک بێت ئەگەر بایی هەزاریش بێ شتێکت لێ بکڕێت بیر لە چی ئەکەیتەوە؟ ئایا تۆ لە ئێستادا بیرت لە داهاتووی مناڵەکانت هەیە؟ ئەمن بێ ئەوەی بیر لە داهاتووی مندارەکانی خۆم بیر لە داهاتووی پێش مندارەکانی خۆشم کردەوە پێش ئەوەی کە زەواجیش بکەم بەس کەچی ژیانە گوزەران هەرەوها دەگوزێنی لەبەرئەوەی ژیانی ڕۆژانەی ئەوڕۆ ئەگەر ڕاستی ڕاستی ئەوڕۆ گە معاشەکت نەبی بەخۆی بە ئیشی ڕۆژانە ژیانت بەڕێوە ناچی من لە نۆت و شەشەوە ئیشێ دەکەم لە نۆت و شەشەوە وەڵڵا ڕسمم هەیە مندارم وەڵڵا لەو دەراخانەی پیرێژنان قەدیم شێخەڵای لەوێندەر ئیشم دەکرد هەتاکو ئێستا غار دەدەم مانەکە وەڵی ژنیشم نا بە قەردینە مانە دوازە سارە کرێچیمە هەتا ئێستا شتێکم لۆ دابین نەکرا وەڵی لە معاشەکم لە ئیشەکی هامێ برێم بتوانم ئیشی خۆم پێ بکەم قەردارم بەر لە بەرنامەکە باست لەوە کرد کە تۆ قەرزاریشی یاخود کاتێک کە پێویستیت بە پارە دەبێ ئەچی لە خەڵک داوا ئەکەیت تا چەندێک ئەو خەڵکەی کە هاوکاریت ئەکەن یاخود پارەیەک تێنێ بۆی دواتر تۆ بیانیتەوە لە زڕوفی تۆ تێ ئەگەن یعنی ئەگەر چەند جارێکیش داوایان لێکەیتەوە ئاسایی ئەبێ وە خۆت لە ناخەوە هەست بە چی ئەکەیت؟ وەڵای هەست بە شەرمەزاری دەکەم کە داوای دینارێک لە تۆ بکەم برێم دەتدەمەوە دویاش پێم نەدرێ بتدەمەوە ئەوە لەلای خۆمەوە هەست بە شەرمەزارێکی زۆر زۆر یەکەم ڕاستی کە ئەوانەی قەرداریشم. قەرد نیە برێم بەدەست وەرم گرتبی هەر ئەشیام مێناوە ئەشیای عالەمم مێناوە خواردیتم فرۆشتیتم خواردیتم لەسەرەوە قەردار بووە نزیکەی بەخوای 4 میلیۆن 4 میلیۆن و شتەکە قەرداری بازارمە بەس ئەرێ بەخوا هەمووی جملە چین حەز دەکەوێت یەک بێک دەت بەمەکنی بزانە ئیوی چەندە ئیوی چەندە ئیوی چەندە بەس ئیش دیەوە ڕۆژانی ژیانی ڕۆژانەمان هەرەوغایە ڕاستی. لە کۆتاییا چی داواکاریەکت هەیە یاخۆ شتێک بتەوێت لێرەوە لەم بەرنامەیەوە باسی بکەیت یان داواکاریت هەبێت لە کەسێک لە شتێک بتەوێت بۆت بکرێت؟ داواکاریم لەو خوایە گەورەیە یەکەم جار دووەم لەسەر ئەوانەی کە خێرخوازن ئاگایان لە فەقیرانە داواکاریم لە کاک نەبەزی بەڕێزیش شتێکمان لۆ بکات ئینشاڵڵا مەمنونی دەبینین بە قورعان ئەوەی لە توانای بێ بیکە ئەوەی پێی بکرێ. بەس دیارە تۆ هەموو شتێک کە لە توانا هەیە بیکەی وا ئەو هیچ شتەکە تەحدید ناکا. وەڵا مافەکی خۆی تێکە داوە. ئەوە وەچی سەرۆک وەچ کابرای گۆتی ئەم پارێزگاری قایمقامی هەولێر و خەرکی شاری هەولێر و خەرکی ناو بازاڕەکانە و ڕاستی کاک نەبەز مەوقیفەکی زۆر جوانیە کە کات دەگرە بازاڕ دەگەڕێ مانای زۆر بە سادەی وێنە ناو خەڵک دەگەڕێ و دەسۆڕێ ڕاستی کە بیدایەتی تازە بووە قایمقام هاتە تەیراوە نازمە گەلێ بیریە بێنە هات دەستخۆشی لە ڕەمان کرد هەموو خۆشحاڵیمان لێ کرد دەستخۆشیمان لێ کرد ڕاستی پێ خۆشحاڵین هیوای سەرکەوتنی لۆ دەخوازین ئینشاڵڵا هەر لە کاری باشتردا دەبی. کاک نەبەز تۆ چیت هەیە بۆ قسەکانی؟ وەڵا هیوادارم ساغ و سەلامەت بن تەمەن درێژ بی خوا مندالەکانی لۆ بێلی دوعای بۆ دەکەین ئیشاڵا خوا لە کەسوکاری نەکاتن هیواداریشین کەوا بتوانین کە بە بەسیترین شتیش ئەگەر ئێمە شتێک بکەین دلی خۆی و منداڵەکانی خۆش بکەین بەڵام سەبارەت بە قاچەکەی ئێمە لەگەڵ تەندروستی هەولێریش قسەی دەکەین بزانین ئەگەر چی نەکراوە پێویست بی بۆی بکرێتن هەول بدەین بۆی بکرێتن ئەوی تریش ئەکید ئەمە چاومان لێ دەبیت. من دەمەوێت باسی ئەوەت لەگەڵا بکەم نازانم یانی ئەوە جێی هێڵم بۆ خۆت بەڵام ئەم کاکەیە ئەگەر بۆنمونە لە ئەو عەرەبانەی کە دایناوە جێگیرە باشە ڕەنگە ئەگەر عەرەبانە نەبوایە کارێکی جۆرێکی تر بواە کار ئاسانی زیاتری بۆم کاکەیە بکردایە هیچ نا لەبەرەوەی کە خاوەنی چوار منداڵە تەمەنێکی گەنجیشی هەیە کە ناکرێت تۆ لە بەیانی تا ئێوارە چاوەڕێی 2000 بی بەردەست دەکەوێت و دواتر زیاتر لە 200 هەزار کرێ خانوەکەشت بەی. ئەکرێ لەم بابەتە چۆن هاوکاری بکەن؟ وەڵا ئێمە خۆزگەمان دەخواست کەوا بتوانین لە جیاتی ئەو عەرەبانەیە دوکانێک شوێنێکی بۆ دە بەڵام خۆتان دەزانن حکومەت لە ئێستادا هیچ بەرنامەیەکی نیە بۆ ئەو جۆرە بازاڕانیانەوە بەڵام لە شوێنی خۆی ئەگەر هەر کێشەیەکی هەبیتن ئێمە هاوکاری دەکەین بەردەوام بی لە کارەکانی ئەکید ژمارەکەی خۆشمانی دەدەینێ هەر کێشە و هەر پێویستێکی هەبوو پەیوەندیمان پێوە بکە و ئەمە لە پەیوەندیدا دەبین ئەکید ئەوەی لە تواناماندا بی وەکو بە خۆشی باس کرد ئێمە دەیکەین کەوا دڵیان خۆش بکەین بەڵام ئەوەی لە تواناشدا نەبی ئەوە خۆتان دەزانن. لە کۆتای گەر شتێکت بۆ بەرنامەکە مابێت. وەڵای دەستخۆشیتان لێ دەکەین ڕاستە کاک کاوە زۆر زۆر مستحەقە کە هەموو شتێک بەڵام بەداخەوە بە هەزاران خێزانی تریش هەیە لە هەموو کوردستان بە گشتی و لە هەولێر لە شاری هەولێر بە تایبەت احتیمالە وەزعیان زۆر زۆریش خراپتر بیتن هیوادارین کەوا خوای گەورە دەرگای خێر بەسەر ئەو خێزانانە بکاتەوە، حکومەت بتوانیتن کە خزمەتی هەژاران بکاتن، ئێمە بڕە بودجەیەک تەرخان کراوە لە سەرۆکایەتی حکومەت، بەڵام جارێ تەنها بڕیارە، ئێمە کە پلانمان دانا بۆ پڕۆژەکان، بۆ ئەنجامدانی پڕۆژەکان باوەڕکە ئەوجارە هەموو پڕۆژەکان بۆ شوێنە هەژارنشینەکان. ناو سەنتەری هەولێر ئەو شوێنانەی کە پێشتر ئیشی لێکرایە بڕێکی کەمی بۆ دانرا، بەڵام ئەوی تر بۆ دەوروبەری هەولێر، بۆ ئەو گەڕەکانەی کە هەژارنشینن. هەروەها شتێکیش هەیە ئێمە ئەوەی قەت لە یاد ناکەین، ئامۆژگارییەکی پارێزگاری کۆچکردووە هەردەم باسی ئەوەی دەکرد کەوا خزمەتی هەژاران بکەین کەوا چاومان لە هەژاران بی زۆر مەبەستی بۆ ئەویش یانی هەندە شت هەیە بەڕاستی وەکو وەکو ئامۆژگاری بۆمان دەمینێتەوە ئێمە دەبی کاری لەسەر بکەین کەوا بتوانین خزمەتی ئەو. جۆرە هاوڵاتیانە بکەین، خزمەتی ئەو جۆرە خێزانانە، لەبەرئەوەی ئێمە لە ئەنجامدا هەموومان کەسوکاری یەکترینە، هەموومان خەڵکی ئەو شارەینە، چاو بە چاو دەکەویتەوە، یەکتر دەبینینەوە، من مەرج نییە ئەوڕۆ قایمقامم، بەڵام ئیحتیمالە پاش ماوەیەکی تر قایمقام نابم، سەردانی کاک کاوە دەکەن. ئەوەی گرینگە ئەو ئەو تەباییە لە نێوانمان بمینێتەوە، لەبەرئەوەی کەسمان کەسمان بێگانە نینە، کەسمان خەڵکی شوێنی تر نینە، گرینگ ئەوەیە کە خزمەتی یەکتر بکەین ئەوەی لە تواناماندا بیت. بەڵێ دەست خۆش سوپاس بۆ بەشداری کردنت. بەڵێ بینەرانی خۆشەویست سوپاس بۆ ئێوە کە تا ئێستا بینەر بوون. بەرنامەی میوانی تۆین بە سپۆنسەری سەرەکی مەریوانی حاجی جەمال لە شاری هەولێرەوە پێشکەش کرا. خواتان لەگەڵ. بەڵێ بینەرانی خۆشەویست پاش ئەوەی لەگەڵ بەڕێز نەبەز عەبدولحەمید پێکەوە سەردانی خانەوادەیەکمان کرد و لە نزیکەوە گوێبیستی چیرۆکی ژیانی ئەوان بووین دەمەوێت کاک نەبەز ئەو پرسیارە لە بەڕێزت بکەم هەستە بە چی کرد کاتێک ئەمڕۆ وەکو قایمقامی هەولێر چیتە ماڵی خانەوادەیەک و گوێت لە چیرۆکی ژیانی ئەوان گرت؟ وەڵای هەستەکی خۆش بوو هەستەکی ناخۆشیش بوو هەستە خۆشەکە ئەوەیە کەوا توانیمان بە بە وجودیشمان بی کەمێک لە کاتمان تەرخان بکەین و لەناو ئەو ماڵە بین لەگەڵیان دانیشین جێ لە ئازارەکانیان بگرین بەڵام هەستە ناخۆشەکەشەوە بوو کەوا خێزانێک دەبینی کەوا کەسێک دەبینی کەم ئەندامە منداڵی گچکەی هەیە کەوا پێویستە پێویستی بە بە هاوکاری هەیە ئەکید بە هەزاران خێزانی تری واش هەیە لە هەموو کوردستان لە هەولێر کە پێویستیان هەیە پێویستیان بەوەیە کەوا کەسی خێرخواز حکوومەت دەستی یارمەتیان بۆ درێژ بکاتن کەوا خزمەت بکرێن لەبەر ئەوەی خزمەتکردنی ئەوانە بەڕای من ئەرکی سەرشانی هەموو لایەکە چ ئەوانەی کە خوا پێداون چ ئەوانەی کە چ لایەنە لایەنەکانی حکومی بەپێی توانایان، هەروەها خزمەتکردنی ئەو گەڕەکانەش بەڕاستی کە خەڵکی هەژارنشینی تێدایە پێویستە، بۆیە ئێمە لە پارێزگاش بەگشتی و لە قایمقامیەت پلانی داهاتوومان ئەوەیە بۆ پڕۆژە خزمەتگوزارییەکان لەو گەڕەکانە، ئەو گەڕەکانەی کە هەژارنشینین کێشەی کارەبا، کێشەی ئاو، ئاوەڕۆ، ئەو کێشانەی هەیانە بۆیان چارەسەر بکرێت، هەرچەندە هەموو گەڕەکەکانی شاری هەولێر ئێستا کە خەڵکی لێ نیشتەجێیە ئەو جۆرە خزمەتگوزاریانەیان بۆ چووە، بەڵام پێویستیان بە خزمەتی زیاترە. بەڵێ. هیچ بەڵێنێکت پێدا کە لە دواتر بتوانی بۆ کاکاوەی بکەیت و ئەرکێکی سەر شانی کەم ئەکید زەحمەتە تۆ گۆڕانکارییەکی بنەڕەتی لە بارودۆخی ژیانی بکەیت، بەڵام ئەکیدیش ئەوەی لە توانامدا بیتن بۆی دەکەم لە ڕووی هاوکارییەوە بۆ ئەوەی کە چ لەگەڵ ئەو لایەنانەی کە لەگەڵ ئێمەنە چ وەکو حکوومەت چ لەگەڵ دەزگاکانی خێرخوازی ئەکید بەڵێنی ئەومان پێدا و ئینشاءاللە بەڵێنەکەش دەگەینینە جێ. بەهیوام سوپاست دەکەم بۆ بەشداری کردنت. بەڵێ بینەرانی خۆشەویست بەرنامەی ئەمڕۆشمان کۆتایی هات شاد بن.